کاکە زەردار ساعتی وای سەردار بوو کاک درم لە مارە توم بوو، وتم ماسم سەرشە سەرداری دەم، وەڵڵاهی نازانم دەرێ حەبیبی هەی درم پێ کەوتوو دل سەردار پێت ناخۆش نەبی، ئەمما نەختێ لەو کۆرانەی بەس برین، ئەو کۆرانەم بە تو ماش تۆکەی خۆشە ئەو تۆ تا بمرم، وەڵڵاهی لەوانەیە ئەگەرەکێ بمرم ئەگەرە. بەخێر بێ مام قادر، ئەمش درم بە تو دەبیتەوە بەڕاستی. وەڵی سەردار بکە خوا عەفوت کاری، وەڵا بەس ئەمن گلەییم هەیە لەو مارە جیرانێ تازە هاتنێ، نە مەرحەبای کەس دەکەن نە بە بەخێرهاتنێکی کەس دەکەن، دێنە پێش دەرکەی تەماشای ناو چاوت دەکەن، لێ دەکڕن، خۆ تەماشات دەکا کابرا هەتا عەفوت تێپەڕ دەبی، ئەوها لەگەرشت دێتەوە جێی خۆی. کورە گەلە عەنتیکەنە ئەوانە، هەر دەرێ بەشەر نینە، دەرێ خوا خەڵقی نەکردینە. کورە وا کاکە جیرانی قەدیم جیران بوون بە جیران ئێستا کە کاکە مەرحەبایەکن ناکە. کورە خۆ لە مارە سەگە نازەکت گاتی، کورە خۆ ناری ئەو کابرا نەخۆشە، ئەو کابرا نەساغە، خۆ بەلاشت دانایە. کاکە جیرانی قەدیم کابرا پابەشیوە و کەچی لێ دەنا، کورە نان و چایەکی بەسیت با دەیبردە لە مارە جیرانەکەی، دەیگوت کاکە بە ئاوانیشە گەرمان بخۆن، حساب کە لە گەرمەنە. بەزی ئێستا کە کاکە ساوار و پلاوی لێ دەنێن، بەشی جیرانان نانێرن. ئەرێ وەڵا سەردارۆکە گلەییم زۆرە. ئێوە وەڵاهی ئەشهەدو بیلا وایە. وەڵاهی جا سەردار گیان ئێستا چکە چیە هەر زەمانەکە خدای زەمانەکەش نییە، مەهدرێ زەمانەکە خەڵکەکە خۆی بێڕەحم بووە. کورە برا ئاگای لە برای نییە، بزم ئاگای لە خزم نییە. تەمەشاکە ئەمە لێرە قسان دەکەن بای سەلامەتی خراپ بووە، خراپ بە قووچ کرێت. ئەوە زانی بە خراپ بووە. بۆ خراپ بوو؟ بەقەش نایە. نەخێر، ئەمە پشتمان لە دینی کردیە، لەوها بێ ڕەحم بووینە. ماهی وەیە ئەتۆ نوێژی ئەوڕۆکە چوومە عەشقی باشە، قەدیم ئاوتان ئێورە ئاوشتان نییە بۆ بزان، قەدیم دوو ڕێز سێ ڕێز پڕ دەبوو، ئێستا ئەوڕۆ چیمە بە مەلا بۆ دوو تاقە نەفەری نوێژەکەمان کردیە. ئەوە ئەمش بۆ خۆ دەزانی حساب کە بەگا گۆرێ چمە مزگەفتێ، ئەو تاقەتم نەمایە نوێژی مەغریب بێ قسەکی خۆش لێ بگێڕمەوە، بەخۆم هوردە هوردە یاخیم کرد مزگەفتێ هەتا چوومە لا تەواوی کرد بوو تەواو. لۆ ئەتوو چما پێت فەزا توانی بچێ مزگەفتێ؟ وەڵاهی کاکە لە خوای بەزایی پێش فەرزەکەی دەچم، بەزر مابوو پاشکریش بکڕم، هاونا بچم بێمدارم بە پونە خۆی لۆ شەکەرات فرۆشم لۆ ئەمە چمە وەڵاهی سەردار و کە غارەکەم تێکجوو بوو، زانە بۆم دەرناینی. ئەخیر ناتە دەرێ یۆشیشم وێنە ڕەحمە لە بابەت. وەڵاهی گە نازانی چکە مام سەردار. بە فیلتەری بگەدرێ، بە فیلتەری. بە فیلتەری؟ فیلتەرەوە؟ فیلتەر فیلتەر. کورە فیلتەر. فیلتەر فیلتەر. بۆڕێ وەڵا ئێستا جارە من نور ئاخر دەکەم لە مزگەفتێ وەختی تێ تا دەبڕۆ تو نوێژێنی عەسرێ بکە هەتا مەغریبێ، دوای لە قیس دەچی ها. الله الله يا الله ما كان. دەشێ وەڵای پاسکیل دەکەم پاسکیل. هەتا دەچم دیمە ئاوە حاڵمە بگەرەوە لەگەم خوا مەدە ما. با پەڕین بووە، دەبڕۆ دێ. چە. سەی ئەوە حاڵە ئەو ماڵە پیاوەکە تمشێریکە پیاوەکە. چاو بۆنە ئاڵ بۆنە خەنجەی ئاڵێم چاو کاڵ بۆنە ئاڵ شلێرە وای شلێرە بۆ خۆشەوە کنێرە شلێرم چاندە جوانە گوڵی ناوباغانە. وەنیە شلێرە وەنیە؟ ئەوە چییە؟ ئەو ناوماڵە بۆ شپرزە؟ سەیری مدبەقت کردووە، سەیری ئەو ناوماڵەت کردووە، خۆ من خورامی ئێوە نیم 24 سەعات ناوماڵت بۆ خاوێن کەمەوە. ئەزا بچم کە وافرت ئەم لە میان ماکە بە خۆزانی ناومارکووە ئەو هەشڕوو ڕەبی میان بێ چەکەت و میوان بێ ئەو هەم لێ دەکاتن یا میوان دێ بە قەدری خۆ بە قەدر و احترامی خۆی دانیشێ. باشە برادەرم دێتن ئەم ڕێز احترامی دەگرم ئەدوو ماری بابت دێتن لەسەر مەکەی هاتو هاوار. ئەوە حاڵە ها؟ من ئێستا چۆن ئەو ماڵەی خاوین کەمەوە؟ یەڵە بە خۆت هەر هەمووی خاوین دەکەیەوە، زوو بە. باشە. یەڵە دەی، یەڵە دەی، یەڵە ئەوها. خاوێن کە دەی خۆ من خورامی ئێوە نیم. بە خۆت و بە کوڕت ناوماڵت لە بۆ من پیس کردیە یان براکەت دێتە سەلاجەی لە بۆ من وێران کردیە ئەوە حاڵە. باشە ئافرەت خێز برایەکەم بەخۆت تەواو نییە عەقلی لەدەستدایە لۆ تو گەمەی لەگە عەقلی دەکەی ئەمن گەمەی بووە ئەمن گەمەی بە عەقلی برات دەکەم وەڵای بۆ خۆتیشی لەبیر چووی. نا بابە نا بەخۆی تووشی لەبیرچوونەوەی بووە. ئەوە حاڵە من تێدامە پیاوەکە یەعنی بە جدی بە جدی زۆر ماندی بووم لە دەستێوە یەعنی ئەوە حاڵە من تێدامە بوومەتە فلیپینی بوومەتە فلیپینی براکەت بوومەتە فلیپینی کوڕەکەت یەعنی لەبەر چ علیک السلام. ئەوە چ علاقە کورەوە؟ سلام ما قالیشە. بەراژن ئەوە چ علاقە؟ وەڵا تاڵ دەکاتە ناوەندی کۆرانێ ئەڵڵاهی بە تای نوێژیە بووم بەزە بووە کورە بوو منافقنە بووە ئەو لێتان لێتان لەگەڵ بەسەر مزگەفتەکەش بکەم ئەوە چ علاقانە بوو؟ دەوەرە. وهاتیوە بەرێ. سەیری حاڵی من کە ئەوە حاڵە من تێدا. تۆ دایشە وەرە ئەمزان ها دانیشە نابی لا دەوە دانیش دانیشە بەراژە دانیشە. دانیشە دانیشە. وش دانیشە دان وەرە دانیشە دانیشە. ئەش دانیشە. با مشکلەکەمان حەل کەین. مشکلە لەگەر ئێوە قەت خلاص نابێ مشکلە. بەرا ئەرێ وەڵا بەرایە بەرا بەرا بووەتە ملی منەوە یەعنی وام لێ هاتیە نیە خۆم بکوژم لە دەست ئێوە. نا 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 براژن ناخۆشی مەکە جا کا نەفتێ تا خۆ بسوتێنی. نابێ نە نەفت هەیە نە غاز هەیە نە ئاو هەیە نە کارەبا هەیە لەو بێ معاشیەش نیە ئەو پیاوە و ئەو کوڕە بەس معەدەل دەخەون و دەنوون نازانم ئەمن چ بکەم. نابی سەردان نابی ئەلە خەویشە چی بکەن کاکە ئیشە شێ بە کوڕەکە تا بریمەوە. ئەرێ وەڵای مەموتم. ئەوە نەمدیتەوە. هەر ئەمن دەچمە ماری داکم خواردن و ئەرزاقتان لەبۆ دەینم و دەیکەیە ناو دەوی براکەتەوە. ئەی مادەم وێ براژن حەلمان هەیە با نەیخاتە دەمی برای با لۆ خۆتان بیخۆن لۆ خۆتان ئەنگو خۆتان دیتە وا ڕەق وشک بووینەوە. وەڵای مامە گیان هیچ حاڵم حاڵم نیە بەدەستیانەوە هەر نازانم چ بکەم یەعنی هانا بۆ کێ بەرم. خوا. آمنت باللە هانا بۆ خوایش ئەبەم بەس چی بکەم ئەو پیاوە عیلاجێکم بۆ بدۆزەوە یان کوڕەکەی لەسە ئیش دانێ یان خۆی ئیش بکاتن. ئەیا سەردار گیان مادەم ئیشە چی بکە کارە چی بکە هەر عەیبە بەس براژن مادەم ئەنگۆ دەزان ئەوها هەراتانە ژن دەبی لە پشت پیاوی بی نەک دایمە هەرا هەرای بی دەنگتان بگاتە ناوەندی جادەی پیرەمێردە چۆ چی منیش ئیزعاج کەن ئەنگۆ لە پشت یەک بن ژن و مێرد بەوەوە تەبا دەبن کە دایمە لە پشت یەک بن یەک.